ئای لەبەراو بەژنم دەمرم، ڕێکە دەڵێی دارمێوە، چەندی لە باڵا جوانم، ئەو جووتە گوارە زێوە، هەزار ماشەڵڵا جوانی بە کراس و کەوێوە، بەندە ڕۆژێ نەتبینێ بێتاقەت و شەپڕێوە، ئەفسە عەبای لەبەر کرد یەکجاری دنیا شێوە، هەردووکی ئەسیر کردن ئەو نارنجەوە و سێوە، تێر تێر دەستیان لێ نەدەم بایە بڕوخێ ئەو کێوە، قەلەندەری زەمانم وەلی دێوانم نێوە، فەرادی جوانم شێوان دەبڕم بە پێوە، فەرادی سەر چێوانم شێوان دەبڕم بە پێوە، هەرەسی لێ بڕیوم ئادای ئەو گوارە زێوە، دایکی شیری داوەتێ هەر هێندی منی دڵ پێوە، پایەدار بێ کاک ڕەشۆن نەڕووخێ دەڵێ شێوە، بۆ کارۆ تۆ پلی دەیڵێم لە خۆشیەوە، لەگەڵ کەیوا چاوشینی با پێم نەڵێ شەپڕێوە، با پێم نەڵێ شەپڕێوە، ئەو لاملان و لاملانت بوو شێخوای و مەمانت بوو، لاملان و لاملانت بوو شێخوای و مەمانت بوو، جاگەر میوان ڕادەگری ئەو شەو بە میوانت بوو، هەڵمە جوانت تەسویر کە خۆم بە قوربانت بووم. یاری من قوتابیم لە کۆلێژی ئادابم، چەندی لە باڵە جوانە و مەتۆ عیزابم، دەڵێم ناوێ زانت بم ئەو غەمەم لە دڵی لابم، ئاقا پێکەنینەکەت وەک فلوت و ڕەبابم، لەبەر سەرسینجی دەمرم دەڵێی پێشە قەلابە، ماچی پیاو نەشەنەکە وەک ئارەق و شەرابە، لە دووری بەژن و باڵای ژینم غەم و عەزابە، دەڵێم ئاوێ زانت بم تاقە شەوێکم لابە، بۆ دڵی نەرم نابێ ئەو زاڵمەی زاڵم بابم، هێندە کافرە بێدینە لەگەڵ من بێ جەوابە، پایەدار بێ کاکەیوان خۆشمەوێ بە ئەسحابە، بۆ کارۆ تۆ پلی یەکەم دۆست و ئەعبابە، ڕەشوانی دادە خەزەی ئەوڕۆ بوو خۆدا غابە، هەر بەندێکت بۆ دانێم بە 50 بەند حیسابە، بۆ ڕەشوان و ڕۆژانی شاد بن ئەو کچ و بابە. ئای دەم کوژن دەم سووتێنن عەشقی جوانی پەرێزم، لە دووری بەژن و باڵای دایمە ماندی و بێزم، پێی دەڵێم خۆشەویستم وەک چاوم دەتپارێزم، خۆ دنیا خراپ نابێ تاوێ وەرە ئامێزم، لە تاو عشق و جوانی تۆ دایمە مەستی سەرمێزم، ئاوات وایە ڕەزومە گەر بە بووچت وەگوێزم، بۆ ڕەشوان و کارۆیە دەیڵێم بە هەموو هێزم، مادەم کارۆ لێرەبی دەست لە کەس ناپارێزم، بۆ کەیوا چاوشینی لەگەڵ ئەو پەڕی ڕێزم، سوێن بە دین و ئیمانم گەرمم وەک پەلەمێزم. ئای من بەڕانک و چۆغەر و بە کراش و پشتێنەوە، هاتۆش بە کراس و کەوێ جوان خۆت بڕازێنەوە، شەوێ بۆن دێمە ژوانێ لای گەڵم بمێنەوە، ماندی و خەستەوەی لاکم لای خۆت بم عەوێنەوە، هەرچەند نیگای تۆ دەکەم چاوم دەگەشێنەوە، دەفتەری یادگاریەکان پەڕپەڕی بخوێنەوە، ڕۆژانی خۆش و ناخۆش هەمووت بەبیری دێنەوە، ئەو ڕۆژانە چەند خۆش بوو هەرگیز ناگەڕێنەوە، هەرچەند زایەری دەتبینم. خامی دڵ دەکولێنەوە، ئیمشەویش وەک چەند شەوە لای خۆت بمعەسێنەوە. با بەدکار و عەسوودان لە داخان بتوێنەوە، چیتان دەوێ بەدکاران بۆ لێمان نەشێنەوە. بۆچی ئێمە لێک دەکەن داوەشێن بڕزێنەوە، بۆ ڕەشوان و ڕۆژانیا بەندم بەبیر دێنەوە. لەو خودایم داوایە لە ژیان بەعەسێنەوە، بۆ کەیوان و کارۆیە بێ بەڵا بێ کارۆ، بێ بەڵا بێ کارۆ یا خۆ بگەشێنەوە. بۆ کەیوان و کارۆیە یا خۆ بگەشێنەوە، بەندی ئەو هەو بۆ دەڵێم لەگەڵ بتاوێنەوە. ئای یاوەر دەکەم خودایە تۆ ڕەحیم و ڕەوفی، ڕووی ڕەش بێ ئەو زەمانە و بە نەعلەت بێ زروفی. بەعزە کەسێ بە پۆزە لە کار و تەسەڕوفی، بە جوانیەکەی دەنازی خەڵکی دەکا مەسروفی. بەزل کێشی تەندانی خۆی دەکا بە سعوفی، دۆستی بە چەند بازەشێ و خۆی کردی تاخوفی. بڕم باشت دەناسم دەخەسم لەناو خەڵکی مەعروفی، ئێستاش هەر کرێچینە لە خانوێکی مەکشوفی. بەس قەینا لێت ناژیرێ جارێ مایتت مەخلوفی، ڕەشوانی دادەخەزێ لە هەولێرێ مەعروفی. لە خۆشی ئەو کارۆێ دەیڵێم بە فەیلەسوفی، لەبەر ئەو ستایلەت دەمرم دەڵێ شوان عەتوف. ئۆف لام لان و لام لانت شێخوای لۆ مەمانت، لام لان و لام لانت شێخوای لۆ مەمانت. جاگەر میوان ڕادەگری ئەو شۆ بە میوانت بم، هەڵمە جافێتی کار خۆم بە قوربانت بم.